دەستپێکی یەکەم کارێتی لە سەرەتای ڕۆژی کینی. دوکانەکەی شوێنی دروستکردنی زۆبای دارە. ئەمڕۆ دەبێت داخوازیکی هاوڵاتیەک جێبەجێ بکات و زۆپایەکی داری بۆ سەرمای ئەمساڵ بۆ دروست بکات. دروستکردنی سۆبەی دار لە زستانا دروستەکرێت. لەگەڵ تەوابوون پاییزە و هاتنی زستان خەڵکێکی بڵێن ئێستا گەرمیان ئەو سەرما ئەو ساردسۆڵەی نییە وەکو شارەکانی کوێستان زۆر بەکاری نایەنن. بەڵام کەسی واشەیە هەروەکو خولیا خولیایەتی لە باخا هیوا هەیە لە ماڵە لە دیا دای ئەنێت دێ بۆ داواکردنی. ئەلبەتە سۆبەی دار خۆشیێکینی چێژێکی خۆش ئەبەخشێت لە ئیشکردنی و لە زستانە لە پەنایابی. هیچ گەرمکەرەوەیەک وەکو سۆبەی دار ئەو گەرمی و ئەو خۆشیی نییە. مام ئازاد بڕیاری داوە بۆ ئەم وەرزە زستانە بگەڕێتەوە بۆ ژیانی کۆنی کوردەواری و لەبەر تینی گەرمای زۆبای دار خۆی گەرم کاتەوە. هەنگاو بە هەنگاو نزیک دەبێتەوە لە دانانی زۆباکەی. پەلێ ئەوێتی چایەکی گەرم لە تەنیشت ئاگرەسووری زۆباکەی بخواتەوە پشوێک بدات. بۆ بەردامی ئاگری ناو زۆباکەی دەبێت بچێت دار و چیلکەی بۆ کۆ بکاتەوە. بۆ بڕیامدا ڕێژ نیا سەرماوە ڕێم بۆ نەوت بەنجخانە گەڕام دووکاران گەڕابەتیان نەوت نییە. ئەتە مشتوم منەوت نیاتە ماڵ ناڵەکە نەوت دەست ناکەوێت تا چێ چوارە بەلێسەوە تیان باسە وێ بچین لێت منێنە چاڵ بۆ لەبەر سەرما سێ چوارە بەلێسا زۆر دنیا ساردوم. چون بڕیانە دوناو سناغ گەڕام ئەو پیاوەمە دۆزیوە وتم سۆبێکمان بە دروستکە ئەوش بێقدارە پارەوەتی باشە دروستێکم بەتانەوە مێ دروست ماکرد و هاوردمانە و ئێستا هەمووشت ئامادە و دیوەخان وە خەریکە پلەکانی گێرمای تێدا بەرز دەبێتەوە. خێزانەکە لە تەنیشتێکەوە دانیشتوون بڕیاریان داوە بەیەکەوە بگەڕێنەوە بۆ سەردەمانی باو باپیرانێن و کۆنی کوردەواری. ئاگر و چایەکی سەر خەلوس لەگەڵ ڕۆنی کوردی و کەری خۆماڵی دەبنە خوانێکی سادەی سەر سفری ئەم خانەوادێ. ئیتر بەیانیان لەگەڵ قوقەی کەڵەشێر ئەم خوانە بەردەوام دەبێت. زم ناکۆی هێی تۆ ڕی میدیایی ئێستا گەرمیان.